چاکی دایک و باوک، چاکی خێزانەکان، باشی ژن و مێرد لە گەورەترین نهێنەکانی نێوان هەردووکیانە کەوا ئەگەر بیپارێزن و باش بن لەگەڵ یەکا ئەوجار ژیانێ خۆش ئەبەنە سەر پەروەردەیەکی باش بۆ مناڵەکانیان بەجێ هێڵن چونکە ئەو تەربیەتە لەلایەن ژن و مێردەوە بۆ ئەولادیان مەسئولیەتێکی زۆر گەورەیە مەسئولیەتێکی زۆر گەورەیە لەسەریان ئەمام اللە مەسئولن ئەو دایک و باوکە یان ئەو ژن و مێردە ئەو تەربیەتە ئەبێ زۆر زۆر جوان بێت زۆر باش بێ شەرعی بێ ئەو تەربیەتە ئەبێ وا لە ژن و مێرد کە لە چوار خاڵ مناڵیان پەروەردەکەن و نەیەڵن لەدەست دەرچن یەکەم فێریان کەن کەوا بەردەوام لە ماڵ بن لە ماڵ بن یەکەم المنزل دووەم المسجد سێم المدرسە چوارەم المجتمع ئەبێ وایان لێ بکەن ئەو ژن و بێردە وا لە مناڵیان بکەن بەردەوام حەزیان لە ماڵەکەی خۆیان بێت کوڕ وا هەیە کچی وا هەیە حەزی لە ماڵ خۆی نییە بۆ لەبەرەوە ئەو باوک و دایکەیان ئەو ژن و مێردە جەوێکی وایان نەڕەخساندووە بۆ ئەو مناڵە دڵی بە ماڵ بکرێتەوە ئێوارەی لێ دەرچێت دەرەوە نازانە کەی دێتەوە دوانزەی شەویش نایەتەوە بۆ لەبەرەوەی ماڵەوە پەروەردەیەکی تیا نەبووە ماڵەوە ژیانێکی خۆشی تیا نەبوو بۆی چی بکا لە خانوویەک لە بین چوار دیوار ئەبێ ئەو باوک و دایکە جەوێک بڕوخسێنن بۆ ئەو مناڵەکەوە ئەو مناڵە ماڵەوەی بەدڵ بێت حەزی لە ماڵ بێ کە بێتەوە ماڵەکەی خۆی دڵی خۆش بێت دوایی مزگەوت ئەو باوک و دایکە ئەبێ وا لە مناڵ کەن کە خۆیان حەزیان لە مزگەوت بێ نەک بە زۆر بینێری بۆ مزگەوت وەهایان لێ بێ حەزیان لە مزگەوت بێ تامەزرۆی مزگەوت بکەن مزگەوتیان لا شرین کەن لا خۆشەویست کەن دوایی مەکتەب قوتابخانە ئەو باوک و دایکە جاری وا هەیە باوک وا هەیە پەڕژین بێ لە ڕووی جاناتان کەسێکی سەفیهە نەخوێنەوارە حەزی لە قوتابخانە نییە مناڵشی نانێرێ بینێرە بە قوتابخانە با فێر بێ ناو مناڵ ببینێ چاوی بکرێتەوە چاوی ئاشنا بێ بە مەدرەسە بە قوتابخانە با فێری عەقڵ بێ هەندێ شت فێرە بێت على الأقل فێری تربیەتی نەدەن خۆ قوتابخانە فێری پەروەردەیە پەروەردەیەکەن ئەگەر فێری پەروەردەکەش نەبێ ئەگەر خۆی پەروەردەکەی سەقەت بێ مامۆستا چی لێ بکات دواتر هیچ نەبێ فێری خوێنەواریە بێت دوایی کۆمەڵگا مجتمع ئەو مناڵە وا لێ بکات تێکەڵ بێ وەها بێ لەگەڵ خەڵکە باش بێت حەزی لەناو خەڵک هەبێت نەک وشک بێت لایەک بگرێ لەبەر ئەمانە زۆر گرنگە کە دایک و باوک لە سەرەتاوە ئەولادیان لەسەر ئەم چوار خاڵە پەروەردەکەن.